بەرزبوونەوەی ئاماری توشبووان بە ڤایرۆسی کۆرۆنا لە شاری کەرکووک مەترسی زیاتری دروست کردووە و شانەی قەیرانەکان بۆ ماوەی پێنج ڕۆژ قەدەغە هاتوچۆی ڕاگەیاند. هاوڵاتیان وێڕای جەختکردنەوە لە پابەندبوون بە ڕێنمایە تەندروستیەکان. نیگەرانن لە هاوکاری نەکردنی هاوڵاتیان لە کاتی قەدەغەی هاتوچۆ لەلایەن حکومەتەوە. ئەوان پێیان وایە لەگەڵ قەدەغەی هاتوچۆدا پێویستە حکوومەت ئاوڕ لە خەڵکی کاسب و هەژار بداتەوە. وەڵام قەدەغی هاتووێ هیچ سوودێکی نابێ بۆ خۆپارێزی لە نەخۆشی کۆرۆنا، چونکە تۆ حکوومەتەکەت نە ڕێنمایەکی یەک شتێک نایێت وەزارەت تەندروستی بڵێکا کە خۆت بپارێزە، خۆت دوالێ بکە وا بکە. خەڵکەکە هیچ گوێی لێ نییە، باوەڕ ناکەم زۆری کەسش باوەڕی پێی نییە، چونکە هەر لە یەکەم جاوە بە درۆدرەسەی نایەت یانە حتا ئێستا ئێتر من قەت باوەڕ ناکەم یعنی قەدەغی هاتووکردن ببێتە مایەی خۆپارێزن لە نەخۆشی کۆرۆنا. وڵای قەدەغەی هاتووچۆ ئەتا ڕادەیەشی دروست سوودی هەیە، زۆر زۆر شتێکی باشە. پێویستە خەڵک ڕێنمایەکان جێبەجێ بکەن، لە ماڵەکانی خۆیان دەرنەچنە دەرەوە تا بتوانن. بەس لایەکی ترەوەش ئەو شتە نابێت، چکە بۆ نابێت، چکە حکوومەتە تا ئێستا هیچ شتێکی بۆ خەڵک دابین نەکردووە هەتا بژێوی ژیانی پێ پەیدا بکە. دەگەیانە ئەگەر پێویستە حکوومەت شتێکی وا بۆ خەڵک دابینکە، بەشکم خەڵک بتوانێت بژێوی ژیانی بەڕێوەبەرێ. ئەمە نەحتە زەولاتە ڕواکە خەڵک دوکان نەکاتەوە شتێکی باش نییە، خەڵک چۆن بژێوی ژیانی خۆی پەیدا بکە. خۆی لە ڕووی تەندروستیەوە پێویستە هەموو کەس پابەندی ڕێنمایەکانی تەندروستی بێ. وەڵام ئێمە وەکو کاسبکار و ئیشی ناو بازار زەرەرمەندین، ساوەک ڕاوە پشیلە و مشکلی هاتووە، ساوەڵێ دایخن مەسە تاشتمان دەر نەکردووە، مەسەڵێ دایەخین دایەخین. ئێمەش کاسبیەکەمان ئەوەستێ کرێ دوکانە، مەسەل کرێ شاگردە، کرێ مەغزنە. ئێ حکوومەتێکە عدالت بێبێ کاکە تاویزی خەڵک بکاتەوە. قەدەغەی هاتووچۆ لە کەرکووک لە ژێر ڕۆشنای راپۆرتی تەندروستی کەرکووک بووە تا بتوانن ڕێکارە تەندروستیەکان بگرنە بەر. بۆچی قەدەغنیاچۆ؟ قەدەغنیاچۆ لەسەر ئاستی ئەوە دێ تەندروستی کەرکووک ئەڵێ من ڕێکارەکان بە تەواوی ناگرمە بەر ئەگەر قەدەغی هاتووچۆ نیە. تێکەڵی زۆرە، خەڵکی زۆر تێکە، لە سەیتر ناکەینە سەری. ئێمەش ئیشی مەسحوشتمانەیە بەبێ لەگەڕەکانە بگەڕین بۆ ئەوی ڕێگە پێدرێت کە کادری تەندروستی بە شێوەیەشی ئاسایی کارەکانی خۆی بکە. بە پێی دوایین ئامار توشبووان بە ڤایرۆسی کۆرۆنا لە سەرەتای سەرهەڵدانی پەتاکە لە کەرکووک 1170 کەس توش بوون، 724 هاوڵاتیش ئێستا هەڵگری ڤایرۆسەکەن. لە کۆیە و توشبووانەش 53 هاوڵاتی گیانیان لەدەستداوە و 393 توشبووش چاک بوونەتەوە و نەخۆشخانەیان بەجێهێشتووە. بۆیە تەندروستی کەرکووک هۆشداری دەدات لەگەری پابەند نەبوونی هاوڵاتیان بە ڕێنمایە تەندروستیەکان. ئامارەکان دەبنە جێگای مەترسی لە شارەکە. چیانوری کەناڵی ئاسمانی پەیام، کەرکووک.